سڵاوتان لێبێ و ئەم کاتەوەم کاتێکتان باش من لە کارگەی کەلتورم کارگەی کەلتور ئەو شوێنەی کە دەزگای میدیایی کورسات ئامادەی کردووە و دایناوە شاشێکی گەورەی ئامادە کردووە بۆ نمایشکردنی تەواوی یارییەکانی جامی جیهانی ساڵی 2026 بە کوالێتێکی زۆر بەرزەوە خەڵکانێکی زۆر شەوانە لێرەن بۆ ئەوەی کە بینەری یارییەکان بن لەو شاشە گەورەیە و چێژێکی زیاتر ببینن لە نمایشی یارییەکانی مۆندیال. ئێوەش دەتوانن سەردانی کارگەی کەلتور بکەن. ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا ئێستا کە هونەرمەند کاروانی نەی هاتۆتە کارگەی کەلتور بە درێسی ئەرجەنتینەوە بۆ ئەوەی کە بینەری یارییەکان بێت. ئەو جیاوازی ناکات لەوەی کە یاری ئەرجەنتین بێت یان یاری هەڵبژاردەیەکی تر بێت، ئەو سوورە لەسەر ئەوەی کە ئەڵێت ئەرجەنتین کاسەکە ئەبات و و بەتایبەتیش میسی گۆڵی کۆتایی تۆمارەکات بۆیە یاری هەر هەڵبژاردەیەک بێت ئەو درێسی ئەرجەنتین لەبەرەکا. کاک کاروان سڵاوت لێبێ ئەم کاتەو باش. سڵاو لە تۆ کاکە ڕەوەند گیان هیوام باشی ئێوەیە. ئەڵێم کاک کاروان یاری هەر هەڵبژاردەیەک بێت گوێ نایەتێ ئەو هەر درێسی ئەرجەنتین لەبەرەکات و دڵنیاشە لەوەی کە ئەرجەنتین لە کۆتاییا کاسەکە بەرزەکاتەوە و گۆڵی کۆتاییش میسی تۆماریەکا. سوپاس بۆ تۆ کاکە ڕەوەند جان ئەڵبەتە من زۆر بینەری یاریەکانی مۆندیالم و بە ئەکید دڵخۆشم بەڕاستی بە بوونی ئەم مۆندیالە و بە ئەم ڤیستیڤاڵە جوانە کە کورسات لێرە ڕێکی خستووە و شەوانە بینم خەڵکێکی زۆر لێرەیە کە بەڕاستی ئەمە زۆر مایەی خۆشحاڵیە و جێگای دەستخۆشیە من هەمیشە بە درێسی ئەرژەنتینەوە دێمە ئێرە جیاوازتر لە کاتەکانی کە هەمیشە بە جلێکی هونەری و لە بەرنامە و گۆرانی و مۆسیقایە بە دڵنیاییەوە دڵخۆشم بە یاریکردنی ئەرژەنتین و ئەو تیمەی کە هەر وەک خۆی لە ئاست و بەرزی خۆیان ماوەتەوە و لە 2022 تا ئێستا من هەر بە هەمان ڕیتم و بە هەمان خێرایی ئەیان بینم یاریەکەن کە بەڕاستی وای ئەبینم و مەجموعەکانیشی بەو شێوەیە کە ئیشاڵا تا کۆتایی ناوەسێ. کاک کاروان ئاستی یاریەکانی ئەرجەنتینی بەلاوە چۆن بووە هەر لە سەرەتاوە کە لە چەند یاریەکا بەشداری کردووە و بەتایبەت ئاستی یاریکردنی میسیت لە ناو یاریەکانا پێ چۆن بوو؟ ئەوەی من کە یاریەکانم بینی بەڕاستی ئەرجەنتین بە هەمان قوت و قودرەت و تواناوە یاریەکا بەڕاستی بینیمان لە یاری نەمساش کە زۆر بە زەختێکی زۆر و ئەو یاریان لەگەڵ ئەرژەنتین کرد چونکە ئەرژەنتین لەگەڵ بارودۆخی یاری سەخت ڕاهاتووە لە 2022 بینیمان کە ئەم تیمە چەندین جار کەوتە ئەو نەوە دەقەکان تەواو extra time ەکان یاری ئەکرد یعنی بەرگەی ئەم زەختانە ئەگرێ ئەرژەنتین بەڕاستی و لەم مۆندیالەشا کە ئاوایی بینم بەو شێوەیە دڵخۆشم بۆی لە ئایندە بێ هیوامان ناکا بەڕاستی. پێت وایە ئەرجەنتین لە کۆتاییا کاسەکە بەرێت وا یاری کۆتایی ئەرجەنتین کە پێت وایە کاسەکە بەرێت یاری کۆتایی ئەرجەنتین بەرامبەر کێ بێ؟ کاکە ڕەوەند ئێمە هەمیشە کە باسی مۆندیالەکەین کۆمەڵێک هەڵبژاردە هەیە بەڕاستی هەمیشە مورەشەحن بۆی کاس ببەن و ئەرژەنتینیش یەکێکە لەو هەڵبژاردانەی کە بەڕاستی بینیمان لە چوار ساڵی پێشوو مۆندیالی بردەوە دڵنیاشم کە ئەمساڵ ئاستی باش پێشکەشەکەوە هیوادارم تا کۆتایی نەوەسێ دڵنیام ئیشاڵڵا کاسەکە بەرزەکاتەوە مێسی. پێت نەوتم بەرامبەر کێ بێ؟ من وای ئەبینم ئەرجەنتین و ئینگلاند بچنە کۆتایی ئیتر هیوادارم ڕاست بم هەڵە نەبم. کێ بە ڕکابەری ئەرجەنتین ئەبینی بە تایبەت لە ئەم مۆندیالەیا؟ هەمیشە فەرەنسا و بەرازیل بە ڕکابەری ئەرجەنتین ئەبینم. ئاستی فەرەنسا و بەرازیلی پێ چۆنە؟ فەرەنسا زۆر باشە لەبەرەوەی ئەتوانم بڵێم فەرەنسا دوو تەشکیلەی کاملی پێیە بەڕاستی ئەوانەی کە بە ئەساسی یاریەکەن ئەوانەشی کە لە چۆن ئەڵێی تەبدیلەکان هەمویان بەڕاستی یاریزانی زۆر ئاست بەرز و بە تەکنیکن هەڵبژاردەی بەڕازیل پێم وابێ ئێستا لە قۆناغی خۆ دروستکردنەوەیە لەو کاتۆی هەستەکەم کارلۆ ئەنچیلۆتی هاتووە ئاستی هەڵبژاردەی بەڕازیل بە کاملی یعنی با بڵێم چۆن ئەڵێی شتێکی کردووە هەڵبژاردەکە لە ڕووی هێز و تواناوە باش بووە بەجدی و ڤینسۆس جونیۆر هەمیشە لەو یاریزانانەیە کە یەکلاکەرەوەیە لە یاریەکان ئایبینی بەڕاستی زۆربەی یاریزانانی بەڕازیل لەو لای ڤینسۆسەوە زۆر یاریەکەن بەو حکومەی کە ئەو یاریزانێکی مەهارییە ئەگەر بۆ نمونە بە جەماعیش هەڵبژاردەی بەڕازیل هەندێک جار باش نەبێ ئەم یەکلاییکەرەوەیە. جیاوازی یارییەک چییە کە لە کەشێکی کراوە لە کارگەی کەلتوور بە تایبەت شاشەیەکی گەورەی ئاوا کە کورسات دابینی کردووە بۆ نمایشکردنی یارییەکان بە کوالێتێکی بەرز، جیاوازی چێژبینینی ئەم یارییە چییە لە لەوەی کە یارییەک لە شاشەیەکی بچووک و لە ماڵەوە و لە شوێنێکی داخراوە بینەری بن؟ بە دڵنیاییەوە بینەری کورد هەمیشە پێی خۆشە لە جێگەیەکی وەکو کارگەی کلتوری کە بەڕاستی وەک لە سەرەتایە وتم دەستخۆشی لە کوردساتەکەم کە هەموو ساڵێک ئەم ئەم ڤێستیڤاڵە دروست ئەکا و لێرە ئەبینی ئەڵێی کامل مۆندیالێکی بچوک هاتۆتە ئێرە ئەمە بەڕاستی زۆر فەرقی هەیە تۆ لە ماڵەوە دابنیشی لە بەردەمی شاشەیەکی بچوک سەیری یاریەکان بکەی و تام و چێژێکی زۆری هەیە بەڕاستی خەڵکەکان هەموو لێرە کۆبنەوە قسە و باس و خواست لەسەر مۆندیالەکە کرێ ئەمە مای خۆشحاڵیە. کتێبێکت پێ بینم باسێکی ئەو کتێبەم بۆ بکەی ئەم کتێبە باسی چی ئەکات و بۆچی بە تۆیە ئەمشەو؟ ئەم کتێبە هاوڕێ و برای ئەزیزم مامۆستا کامەران نەسرەدین وەری گێڕاوە هی نووسەرێکی سویدیە بە ناوی نیکلاس ڕادسترۆم کە فەیلەسوفێکی سویدی ئەم ئەم کتێبەی نووسیوە کاک کامەران نەسرەدین لە وڵاتی سویدەوە لێرەوە چاوەکانی ماچەکەم ئەم کتێبەی وەرگێڕاوە بۆ زمانی کوردی کە بەڕاستی من دڵنیام ئەبێ هەموو کەسێکی ئاساییش بەدەر لە لە کەسانی وەرزش دۆست یان با بڵێین ڕۆژنامەنووسانی وەرزشی من دڵنیام کە پێویستە هەمووان ئەم کتێبە بخوێننەوە کە باسی تۆپی پێ و دیموکراسیەکە و چۆنیەتی بونیادنانی کۆمەڵگایەک دڵنیام کە کتێبخانەی ئێمە و بەتایبەت وەرزشی پێویستیان بەم کتێبە بێ من زۆر زۆر دەستەکانێک گوشم کە بەڕاستی خزمەتێکی بەرچاوە کاک خاڵە کامەران یەک لەو ڕۆژنامەنووسە وەرزشیانەیە کە هەمیشە ئەگەر تاک نەبێ و دەرەجەیەک نەبێ لە ڕیزی باشترینەکانە لە لای من. دەست خۆش کاک کاروان باسێکی درێسەکەشتم بۆ بکەی درێسەکەت ئەوەنەی کە زانیبێتم ئۆرجیناڵە و بۆشت هاتووە. درێسەکەش هەر کاک کامەرانی ئەزیز بۆی ناردم لە لە وڵاتی ئەرژەنتینەوە لە بوینس ئایرسەوە بۆی ناردووم کە بەڕاستی لە لا بۆمبۆنێرا لە یاریگای بوکا جونیۆرز درێسەکەی بۆ من هێناوە و بە هەدیە بۆ منی ناردۆتەوە درێسی ئۆرجیناڵی ئەرژەنتینە کە یەک لەو درێسانەی مێسیە و بۆ من جێگای شانازیە لێرەوە چاوەکانی خاڵە کامەران ماچەکەم. دەست خۆش کاک کاروان گیان بەدەر لە تۆپی پێ و بەدەر لە مۆندیال بۆ کاری داهاتووی کاک کاروان چ پلانێکت هەیە و هیچ کارێکی نوێ لە بەردەمتایە کە کاری لەسەر بکەیت یان بڵاوی بکەیتەوە کارت لەسەر کردبێ؟ چەند گۆرانیەکی نوێم ئامادەیە یەک دوانێکی تەواو بووە گۆرانیەکیش ئێستا حالێن لە ستۆدیۆ و خەریک و سەرقاڵیەوە ئیشاڵا بەو زوانە تەواوی بکەم ئەو یەک دوو گۆرانی کە تەواوم کردو ئیشاڵا لە ئایندە بەتەما هەم ئەگەر بوار هەبێ کلیپیان بۆ کەم و ئومێدوارم بتوانم وەکو ئەو کارانەی کە کردومە خزمەتێکی کە بە گۆرانی و مۆسیقای کوردی بکەین. هەر بژیت کاک کاروان. زۆر سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس کاک ڕەوەند جان.